ناز و فیزم نەدیوە لە عومری چەند ساڵیمە، لەسەر پێی خۆم وەستاوم لە ئێستا و منداڵیمە، بەبێ کەسی گەورە بووم چی خزم و کەسە نیمە، بێ منەتم تا مردن موحتاجی کەسیش نیمە، من دەست لە کەس پان ناکەم دەڕۆم ئەلەو تایمە، پیاوی مەردم خۆش دەوێ کەینێ لە خۆ بایمە، بۆ کەسم دانەهێنا ئەو خودایە عالیمە، ئامەد یاخی دەدوێنم سڵاو لەو موعەلیمە، ئامەد یاخی دەدوێنم سڵاو لەو موعەلیمە، هەر کات هێمن عەسف کە ئەو گەعدەیە موهیمە، هەر کات هێمن عەسف کە ئەو گەعدەیە موهیمە، بەو خوایە با تێناگەم لەگەڵ ئەو شتە نیمە، سەید بەحرە لە بەردان دڵەی کۆستەر و ڕیمە، یادی شابەی نەوزادی ئەمن بەبێ تۆ چیمە. ئای یارم لاپتۆپی نییە و مۆبایلی گالاکسیە و هەموو شەوان لە خەتە جوانە دەڵێی ناسیە و نە لای شێ نە کۆمێنتێ قەت لە منی نەپرسیە و نە ئاگای لە خوێندنە و نە ئاگای لە دەرسیە ڕۆژێ سە سەودای دەکا دەڵێی سایەق تەکسیە ئەگەر ئەو کچە نێچیرە بەندەش بەعزی برسیە دوێنێ چاوم پێی کەوت بینیم لەسەر کورسیە پێم گوت یاری چاو کەژاڵ لێ جوانە ئەو مەکسیە لەبەر سەر کوڵمت دەمرم سوورە دەڵێی قەیسیە بابی ئەو کچەم ناداتێ لەگەڵ من بالعەکسیە هەزار نەفرەت لە بابی جاشەکە و نە بەعسیە دین و ئیمانی نییە و هەر دەڵێی مارکسیە بۆ شابەی نەوزادیە و با پێم نەڵێ برسیە ئەمن شابەم خۆش دەوێم بەو ئایەتل کورسیە. هەر بە خۆم دەگرم قەدری دەوای دەردەکەم بەدری هەر بە خۆم دەگرم قەدری دەوای دەردەکەم بەدری وەکوو من قەلەندەری وەک شەربەتی نادری هەر دەڵێی جەیشی سەدڕی دێ بە کراسی شەدری دووبارە شابەی نەوزاد ئەمن دەگرم قەدری دووبارە شابەی نەوزاد ئەمن کەتمە بەر دەری شانازیە لە بۆ من کە بوویمە برادەری وا لە بەریتانیایە یاخوا ڕووم بێ قەداری ئامانج یاخی خۆش دەوێ دەڵێ بوویمە هاندەری ئامانج یاخی خۆش دەوێ دەڵێ بوویمە هاندەری سەید لە بەند ناکەوێ گەورەیە وەک بەندەری سەید لە بەند ناکەوێ گەورەیە وەک بەندەری. ئای لەبەر ئەو چاوەی دەمرم وەک لای تە عەنکەبووتە لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ مەرجان و یاقووتە هەرچی ئیمانی هەمبوو هەمووی ئەتۆ بردووتە ئەگەر ڕۆژێ نەیبینم دەمرم جێگام تابووتە یاخوا لێی موبارەک بیە لێ جوانە ئەو قاپووتە هەزار خۆزگەم لەو کەسەی شەوێ لەگەڵی جووتە ماچی پیاو نەشە دەکا وەک ڤۆدکا و ئەبسلووتە خۆ ناوێرم بیدوێنم گڕ دەگرێ وەک بارووتە چەندی لە باڵای جوانم ئەو قات و تەراک سووتە زۆر دەترسێم لە بابی بابی زاڵم و تاغووتە لەبەر چییە نازانم بەینێکە لێم لالووتە هەزار خۆزگەم بەو کەسەی دامێزت گرتووتە بۆ شابەی نەوزادە هەرچی دەڵێم مەزبووتە لەگەڵ دانی سویدی بۆ تۆی دەڵێن بەزووتە بۆ شابەی نەوزادی بەندە لای بەرەو ڕووتە ئاماز یاخی بۆت دەڵێ گڕ دەگرێ وەک بارووتە ئەمن و دانی سویدی بۆ تۆی دەڵێن بەزووتە. هەڵی دەگرم و دەیبەم نازدارە بە مانتۆڕی. لە پشتم سواری دەکەم بە عەزیە و بە پاتۆڕی دەڵێ پاتۆڕم نییە گەڕاوم ناو کەنتۆری یەک سێلفی لەگەڵ دەگرم چایکەن لای ئیدیتۆری خوا نەکا وەربگەڕێ بمانبەنە دکتۆری سێ جاران وەرگەڕاوم بنیا شوشت بە دیتۆری ئەوە یارە یان مافیا وەی دەنێک و ساتۆری کچێ لە ڕای ئەو خوایە هەر دەڵێی دیکتاتۆری بووی بە مافیا و عەسابە لە سناپ و ستۆری سڵاو کامێرەی مەندەی خۆی و بلا زکتۆری دوو قۆڵی لەگەڵ هێمن وەی لە پەنجە و سەنتوری دوو قۆڵی لەگەڵ هێمن وەی لە پەنجە و سەنتوری. ئای ئەمشەو دڵ لە سینەدا بۆچی وا ورد و خاشە واز دەکەم کە تووڕەم ئەو تووڕەیەم نەباشە نەفرەت دەکەم لەو کەسەی بە درۆ بمکا چەواشە یەکێ خیانەتم لێ بکا من بۆی نابم بە ماشە لەگەڵ ئینسانی سفرە هەرچی بکەی بەلاشە یەشێ خیانەتی لێت کردە تۆش ڕەگی بتراشە لە دەستم ژینە تاڵەی خەڵکی هەمووی عەشعەشە ژیان هێندە ناخۆشە بەخوای بەس مردن باشە لە گۆڕەکەت بە تەنیای کێ دۆستە و کێ ولاشە پارە و ماڵ و سامانت هەر سێ مەترە قوماشە بۆ شاوەی نەوزادە دەیڵێم با ڕوع و لاشە بەندی شاوەی نەوزادە چۆنم دەکات تەماشا تا خاکی بەریتانیای شاد بێ ئەو کوڕە باشە ساکی دەڵێ سویدی لەگەڵ بەندەی ولداشە بۆ هەڵەی ئازادە قەتی لێ ناکەم عاشە بۆ دلەی تەحسینیش دوایێ نەڵێی عەیاشە بەندی دلەی تەحسینیە و با پێم نەڵێ عەیاشە و. نەهاتۆتە مەوعیدم لەوەتەی من ناسیومە ئەڵێن لەگەڵ کەسێکە ئەلەو خەڵکە پرسیومە ئەڵێن لەگەڵ کەسێکە ئەلەو خەڵکە پرسیومە هێندە بێوەفای زاڵم هەرچی شعرە نووسیومە هێندە بێوەفای زاڵم هەرچی شعرە نووسیومە لەگەڵ ئامانج یاخیە وەکو گوللەی ڕووسیمە بۆیە چاکم بۆ نایە سەید کۆخە و پەسیومە بۆیە چاکم بۆ نایە یاخی کۆخە و پەسیومە. ئای چەندی لە باڵای جوانە ئەو تەنورە و قەمیسە هەزار ماشەڵا جوانە دەڵێی کۆتری نۆفیسە وێنە چاوم پێکەوت دەڕۆی بە ڕاقیسە بەخوای دوور بە دوورزان هەر زوو زانیم بەرقیسە دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی جیسکی کۆریسە سینگی ئەو زاڵم بابەی دەڵێی پێشە ماستیسە هەر وەک ئێرانی دەڵێن دەڵێی لیرەی خالیسە شێوەک من پەرێشانە بەختی ڕەشە و نەگریسە هەموو دەمێ فرمێسک لە چاوانم قەتیسە نایەڵی بێت تا دەرێ داشی یان دڵی پیسە دایمە لەبەر دەرگایە عەینەن دەڵێی پۆلیسە بە قورئانی مزگەفت و بە ئینجیلی کەنیسە باڵای ئەو کچەی بۆ من بێ هەولێر بۆ من پاریسە خۆ شابەی نەوزادی چونکە بۆ من موخلیسە بەندی شابەی نەوزادیە بۆی دەڵێم لەو مەجلیسە ساشی دەڵێ دانی بە دووربی لە عادیسە لە خوای گەورەم داوایە دووربی لەو دەردە پیسە پایەدار بێ عەمە چونکە بۆ من موخلیسە بەندی عەمەی نەوزادیە چونکە بۆ من موخلیسە. چونکە بۆ من موخلیسە. مردم هێندەی لە دووریت بێ وەفا خەم بنۆشم نەتزانیوە بێ وەفا بۆت مەلول و پەرۆشم بۆچی خیانەتت کرد بەو خوایە تێناگەم. نەتدەوت بۆ ئەو ئیشقە دەجەنگم تێدەکۆشم هەمووی لە تاوی تۆیە ئەمن سیس و ڕەشپۆشم یادی شابەی نەوزادی فێر نیمە کەس بفرۆشم لەگەڵ ئاماز یاخیمە ئەمشەو دەڵێی سەرخۆشم سەیر دوعات بەخێرە شیفایە زۆر نەخۆشم. ئای گەر دڵت نابێ نەرم بۆ دەیا بەرامبەرم عەشقی چاوی ئەو کچەیمە سوێن بەخوا پێغەمبەرم ئاوات و ئارەزوومە ئەو کچە ببتە هاوسەرم لەوەتەی لە کچەی دوورم دڵ پڕ غەم و کەسەرم بەسەر ڕوومدا دێتە خوار فرمێسکم نەرم نەرم بڕوام پێ بکە ژیانەکەم دەڕۆم لەسەر سەفەرم باز نەکەی لە دوورم کە لە تۆ بێ خەبەرم هەر بە ئومێدی تۆیە لە ژیانم بەختاوەرم هیچ شوێنێکم نەدیوە وەک باوشی یارم گەرم نازانم لەگەڵ تۆدا چۆنە چارە و قەدەرم بەڵام ماوە دەخوازم کە تۆ بەبووشی مەرم حەز دەکەم هەموو عومرم لەگەڵ تۆ بەسەر بەرم دەسەڵ ناگرم لە باڵات بۆ شەو خۆش ببڕم سەرم هەرچەند جاری دەتدوێنم بۆ وا دادەگرێ شەرم بۆ شابەی نەوزادیا ئافەرم سەد ئافەرم بەندی شابەی نەوزادیا ئەوشۆ دەستە و نەزەرم نەخۆشی شابەیە ئەو زەوەی دەکەم گەرم بۆ ئەمەی نەوزادی دۆستان برادەرم شادی شەیدا باڵیا ڕێزی وی لەسەر سەرم یادی شەیدا باڵیا ڕێزی وی لەسەر سەرم بۆ دلەی تەحسینی پایەدار بێ خوایە زۆری لێ دەکەم شەرم هەڵەی ئازاد بزانە کوڕم کوڕی سەنگەرم ئەوەش دانی سویدی دانیشە بەرامبەرم ئیشاڵڵە چاک ببتەوە ئەوشۆ دەستە و نەزەرم سەیدم دوعای بۆ دەکەم ئەولادی پێغەمبەرم ئەولادی پێغەمبەرم. ناکەوم بە قسەی کەس بە قسەی ساقی تو کەمێ من دەڕۆم بەرەو لوتکە دوای کەوتن من عالەمێ بە خراپە ناوم دێنن ئەو خەڵکە هەموو دەمێ نازانم چیان لێم دەوێ لەلایان باش بووم سەردەمێ نازانم چیان لێم دەوێ لایان باش بووم سەردەمێ کێ بە خراپە باسم کە مناڵ نیم ڕێی نادەمێ لەگەڵ ئامانج یاخیمە ئەو دڵەمی دەدەمێ یادی شابەی نەوزادی دووربی لە دەرد و خەمێ سەید دەچمە عیادە ئەتوو بەردەوام بەمێ ئەوەندەم لێت داوایە دوعام بۆ بکە کەمێ ئەوەندەم لێت داوایە دوعام بۆ بکە کەمێ. ئای وەک تۆ دەکەی وان نابێ بەدکار ماڵیان خراوێ بەسەر دەشێ و بەبانە قیمەتی تەواو ناوێ ناردیتم بۆ پەشمینەی بۆ بەری نەرمێ ناوێ یارم گەلێ منداڵە بەخوای پێی ڕازی ناوێ پایەدار بێ دانی بێ دەرد و بێ بەڵاوێ سەیدم دوعای بۆ دەکەم ئیشەڵڵە دانی چاوێ بەندی دانی سویدیا بێ دەرد و بێ بەڵاوێ شادی شابەی نەوزادی لەو بەندەی بەئاگابێ تازە من شابەم ناسی هیچ کەم و کەسریم نابێ بۆ هەڵەی ئازادی با بێمە سەر عیساوێ لەگەڵ دلەی تەحسینی قەت دڵیان لە یەک نابێ بۆ عەمەی نەوزادیا هەتا ماوە ئاغابێ هەتا ماوە ئاغابێ. هەی دەوای دەردم ئەمیرە سینگی دەڵێی پەنیرە لە خۆمم خۆشتر دەوێی هەر دەڵێی کچە میرە لە خۆمم خۆشتر دەوێی هەر دەڵێی کچە میرە دانی سویدی بۆ دەڵێ دەڵێی ڕۆستەم سابیرە دانی سویدی بۆ دەڵێ دەڵێی ڕۆستەم سابیرە. سەید دوعای بەخێرە هەزار ڕەحمەت لەو شیرە. سەید دوعای بەخێرە هەزار ڕەحمەت لەو شیرە. لێرە تۆ بەردەوام بە و ئەوە بەندی ئاخیرە، ئەوە بەندی ئاخیرە.